بەلای خوای گەورە و مەرەبان خوێنکارانی خۆشەویستی بیرکاری دەی زانستی بە خزمەتتان گەیشتینەوە لە بەشی پێنجەم بێگومان وانەی سێیەم. تێنە سەر بابەتی یەکەم کورتکردنەوەی بڕە ڕێژەیەکان واتە کەرتێوە کە مەداتێ ئەڵێ کورتی کەرەوەی ئەڵێ سادەی بکە. یەکەم سەرە و ژێرە شیتەڵ دەکەیت، دووەم کورتکردنەوە، سێیەم هەرچی ماوە دەینووسین. خوێنکاری خۆشەویست دەتەوێت لە بەشی پێنج بە کاملی وە بەتایبەت لەوانەی سێیەم باش بیت، ئەبێ بڕۆی فێری شیتەڵ بی. شیتەڵ نەزانی لەیرە هیچ نازانی. ئێستا ئەمە تەماشاکە، ئەم ڕایەنە، ئەم وانەیە هەمووی شیتەڵە، شیتەڵ و کورتکردنەوەی تری چیتیان نیە. کەواتە ئێستا دێمە سەر نمونەکان تەماشاکە. ئەمە سێ ڕادەیە، ئەڵێم دوو کەوانە، بۆ سێ ڕادە ئەڵێم دوو کەوانە. ئێکس ئێکس ئەمە موجبە، وەکو خۆی ئەڵێ موجب لە یەکدانی موجب، موجب دوانزە کاتە چەندێ؟ چوار کە ڕەت سێ، بۆ چوار و سێ لەبەر ئێمە حەوتە. تێمە ئەمە گەیتر، ئەڵێم چەند ڕادەیە؟ سێ ڕادە، دوو کەوانە. ئێکس ئێکس ئەمە موجب، وەک دووەم کەوانوتمان هەرتگی لە یەکدانەکە، موجب لە یەکدان موجب. ئەمە بیستە، ئەڵێم پێنج کە ڕە چوار، پێنج کە ڕە چوار بیست، کۆی کەرۆ ئەکاتە نۆ. تێمە سەر کورتکردنەوە، ئێکس کۆ چوار لەگەڵ ئێکس کۆ چوارە ڕە چی مایەوە ئەنووسم، لەسرە چیت ماوەتەوە؟ ئێکس کۆ سێ، وەکو خۆی لە ژێرە چیت ماوەتەوە؟ ئێکس کۆ پێنج. نابێت کورتکردنەوەت نەبێت، ئەگەر کورتکردنەوەت نەبێت واتە پرسیارەکە هەل ناکرێ و نابێت. شوێ لە پرسیارەکەڵێ کورتی کەرەوەی ئەڵێ سادەی بکە. دێمە دووەم لەسرە ئەبێت دوو هاوبەش وەرگرم، چکە دوو لە هەرد یایمە ئەوە دووم دەرکرد. لەمرە ئەمە دابەشی دوو ئەکاتە ئێکس، چواریش دابەشی دوو ئەکاتە دوو. ئەی ژێرە دوو ڕادەیە نێوانیان سالبە، کەواتە کاتە کەوانەیە موجب، کەوانەیە سالب. دوو ڕادەیە نێوانیان سالبە، کەوانەیە موجب، کەوانەیە سالب. ئەمە ئێکس دوو جا کاتە ئێکس ئێکس، چوارەکە کاتە دوو دوو. ئێکس کەم دوو لەگەڵ ئێکس کەم دوو ڕوا چی مێنێ؟ دوو لەسەر ئێکس کۆچ و دوو. ئەڕۆمە نمونەی دواتر، ئێکس توان دوو کەم بسپێنج، ئەمە دوو ڕادەیە، ئەڵێم کەوانەیە موجب، کەوانەیە سالب. ئێکس دوو جا ئێکس ئێکس، بیست و پێنج، پێنج و پێنج. ئەمە سێ ڕادەیە، ئەڵێم دوو کەوانە، ئێکس دوو جا ئێکس ئێکس، سالب. سالب لە یەکدانی موجب سالب. ئەمە بیست و پێنجە، ئەڵێم پێنج کە ڕەت پێنج، پێنج کە ڕەت پێنج بیست و پێنج، کۆی کەرۆ داکە. ئەمە پێنج و پێنج کورتکردنەوە مەیە، بەڵێ ئەمە ئێکس کەم پێنج لەگەڵ ئێکس کەم پێنج ئەڕۆ چی ماوە؟ ئێکس کۆ پێنج لەگەڵ ئێکس کەم پێنج دەینووسی. دێمە نمونە، ئێکس توان دوو کەم نۆ، دوو ڕادەیە کەوانەیە موجب، کەوانەیە سالب. ئێکس کۆ سێ، ئێکس کەم سێ، ئەمە سێ ڕادەیە، دوو کەوانە. ئێکس ئێکس پانزەکە کاتە پێنج و سێ، پێنج کە ڕەت سێ پانزە، کۆی کەرۆ هەشت. ئێکس کۆ سێ لەگەڵ ئێکس کۆ سێ ئەڕۆ، ئێکس کەم سێ لەگەڵ لەسەر ئێکس کۆ پێنج. دێمە نمونەی دواتر، ئێکس توان سێ کەم هەشت، ئەمە دوو ڕادەیە بەڵام توانی سێ، کەواتە جیاوازی نێوان دوو سێجا یا سەرجەم نێوان دوو سێجا. لە دێم لێرە ئەمە ئێکس سێجا، کەوانەیە بچووک، کەوانەیە گەورە. ئێکس سێجاکە کاتە ئێکس سالب وەکو خۆی، ئەم هەشتە ئەکاتە دوو. دێڵە کەوانە گەورەکە لەسەر کەوانە بچکەکەش هەلەکە، ئەڵێم یەکەم دوو جا، ئەوە ئێکس دوو جا. پێچەوانەی نیشانە سالب ئەکاتە موجب، یەکەم لە یەکدان دووەم، دوو لە یەکدان ئێکس، دوو ئێکس کۆ دووەم، دوو جا چوار. ئاگەدار بە ئەم سێ ڕادە شیتەڵ ناکرێ بۆ بابە یاسەی کە ئەڵێی دوو کەوانە، ئەڵێی دوو کەوانە هیچ مەجاڵی تیانی ئێ کەوانە یەکەم ئەمە ئێکس، ئەمەشە ئێکس، ئێ ئەمە موجب، موجب لە یەکدان موجب، موجب ئیسە چوارمەیە. دوو ژمارەم دەرێ لە یەکدانی بکەم چوار بکە، کۆی بکەمەوە دوو بکە، نیمە. ئەگەر لەیرە دوو دووت نووسا غەڵەتە، ئەمە دوو دوو، ئێ باشە. موجب دوو، موجب دوو کاتە موجب چوار، ئەوە دووە کەواتە ناکە. ئەگەر خوێندکارێ چوار و یەکی نووسا، چوار و چەند؟ یەک. ئێ چوار و یەک ئەکاتە چەندی؟ پێنج. کەواتە ئەمە ناوڕاست دەرناچێ، بۆیە ئەمە شیتەڵی نییە، وەکو خۆی ئەینووسمەوە. تێمە سەر کورتکردنەوە، ئەم دوانە وەکو یەکە لەگەڵ یەکە ئەڕوا تەماشاکە، کەواتە ئێکس کەم دوومە. سادەکردنی ئەمە تێ، ئەمە سێ هاوبەش دەرەکەی تەلەبە لە هاوبەش کلۆڵە، بۆیە دەرێکم سێ بەوەی فێر بێم نمونەش هەلەکەم. ئەمە دابەشی سێ، ئەمەشە دابەشی سێ، ئەکاتە ئێکس کەم چوار. لەسەر دوو هاوبەش دەرەکەم ئەمێنێ ئێکس کەم چوار، ئێکس کەم چوار لەگەڵ ئێکس کەم چوارە ئەڕوا ئەمێنێ سێ لەسەر دوو وەڵامی ڕاست بیە. ئەڕۆینە دووەم، بابەتی دووەم،
بابەتی دووەم لە یەکدانی بڕە ڕێژەکە. یەکەم سەر و ژێرەشی تەڵەکەی هەمووی لەسەر یەک ناخی. یەک کرد ئەکەیت یەک کرد، دووەم کورتکردنەوە، سێمە چی مایەوە بخۆی نووسە. کەوادا بێت چی بزانم ئەبێ شیتەڵ بزانم. دێمە یەکەم بابە گیان نمونەی یەکەم، ئەمە دوو ئێکس کەم چوار دوو هاو بەش وەرەگرم، ئەوێتە ئێکس کەم دوو. ئەمە ئێکس توان دوو کەم چوارە کاتە ئێکس کۆ دوو ئێکس کەم دوو. ئەمە سێ ڕادەیە، ئەڵێم دوو کەوانە ئێکس ئێکس موجب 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 چوارەکە کاتە دوو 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 دووە کاتە چەنێ چوار عیبی نییە. ئەمە لێرە چوار هاو بەش وەرەگرم چی ئەمێنێ؟ ئەمێنێ ئێکس کۆ دوو. تێمە سەر کورتکردنەوە، ئێکس کەم دوو لەگەڵ ئێکس کەم دوو ئاڕە، ئێکس کۆ دوو لەگەڵ ئێکس ئەم کۆ دووە. ئێ چی ماوە تۆ؟ ئەم ئێکس کۆ دووە لەگەڵ ئەم ئێکس کۆ دوو ئاڕە. لەسەرەوە چەند ماوە تۆ؟ دوو. لە خوار چەند ماوە تۆ؟ چوار. دوو لەسەر چوار کورتی کەرەوە ئەکاتە یەک لەسەر دوو. نمونەی دواتر، ئێکس توان دوو کەم بیست و پێنج، ئەوێدە ئێکس کۆ پێنج، ئێکس کەم پێنج. ئەمە لەیرە ئەڵێم دوو کەوانە ئێکس ئێکس، ئەمە سالب کەوانە یەکەم، سالب لە یەکدانی موجب سالب سێ کەڕە دوو. بۆ سێ کەڕە دوو؟ چونکە سالب سێ و سالب دوو کاتە چەند؟ کاتە سالب پێنج. ئەگەر شەش و یەک بنووسی هەڵەیە، چونکە سالب شەش و سالب یەک کاتە سالب حەوت. ئەبێ ئەم ناوڕازە دەربچێ. ئەگەر ئەتەوێ بە جوانی فێرشی تەڵ بی بگەڕێرو بۆ وانەکانی تر، بەتایبەت بەشی سێ وانەی دوو، لەگەڵ وانەی سێ و چوارە کە بە جوانی باسی شیتەڵەکەم، بە وردی باسی دوو ڕادەکەم، سێ ڕادەکەم، باسی هەموو ئەمانەکەم. ئەمە ئێکس توان دوو کەم چوارە کاتە ئێکس کۆ دوو، ئێکس کەم دوو. ئەمە لەیرا کاتە چی بابگیانە؟ کاتە دوو کەوانە ئێکس ئێکس موجب موجب لێکدا موجب موجب دەکە کاتە پێنج و دوو، پێنج و دوو کاتە چەند؟ حەوت. تێمە سەر کورتکردنەوە، ئێکس کۆ پێنج لەگەڵ ئەم ئێکس کۆ پێنجە، ئێکس کەم پێنج کورتوە نابێ، ئێکس کۆ دوو لەگەڵ ئەم ئێکس کۆ دووە، ئێکس کەم دوو لەگەڵ ئەم ئێکس کەم دووە. چی ماوە تۆ؟ ئێکس کەم پێنج لەسەر ئێکس کەم سێ. نمونەی سێ بۆ خۆت، نمونەی سێ بۆ خۆت. ئیسای خوێندکاری خۆشەویست، توانی چی بکەی بابە گیان؟ ڤیدۆکە بۆ خۆت ڕاگرە، جوان ئەم نمونە بنووسە، بێشی تەڵیکە حەلیکە کامل بزان ئێکس کۆ دوو، ئێکس کەم سێ دەرەگا. ئەگەر دەرچوو ئەو ماڵتەواوێ، ئەگەر دەرنەچوو بزان هەڵەکەت لە چیایە. ئەڕێنە نمونەی دواتر، ئەمە دووە حەلەکە سادەکردنی ئەمە. ئەڵێن چی بابە گیان؟ هەموو یەکەمە یەک کرد، هەموو یەکەمە چی یەک کرد؟ بە ئەمە بسەڵە مەجاری لادەم ئیشم پێی نییە. ئەمە چەند ڕادەیە؟ سێ ڕادە. کەوانەم چەند کەوانە؟ دوو کەوانە. ئەمە کەوانەی یەکەم، ئەمە کەوانەی دووە. باش، ئەمە ئەڵێن ئێکس، ئەمە شە ئێکس. تێمە سەر نیشانە، نیشانەی یەکەم وەکو خۆی، ئەمە سالب، ئەمە سالب دانی. نیشانەی کەوانەی دووەم ئەڵێ سالب لە یەکدانی موجب ئەکاتە سالب. پێنج ئەگە چەند مەیە؟ پێنج و یەک، یەکسەر لێی مێزە، چونکە بەس پێنج کەڕە یەکم هەیە. ئێ سالب پێنج و سالب یەک ئەکاتە سالب شەش عیبی نییە. دێمە ئێرە، ئەمەشە دوو کەوانە سێ ڕادەیە، ئەمە کەوانەی یەکەم، ئەمە کەوانەی دووەم. ئێکس ئێکس ئێ سالب، سالب لە یەکدانی موجب سالب، دووەکە لێی مەیە، سە یەکسەر دوو یەک. سالب دوو سالب یەک ئەکاتە سالب سێ عیبی نییە. ئەڕۆمە کەرتی دووەم سەرەشی تەڵ کەوێتە دوو کەوانەیە موجب، کەوانەیە سالب. ئەمە کەوانەیە موجب، ئەمەشە کەوانەیە سالب. ئەمە بێتە ئێکس ئێکس، ئەمە ئەبێتە دوو، ئەمەشە ئەبێتە دوو. ئەمە کەیترە؟ ئەم سێ ڕادەیە ئەبێتە دوو کەوانە. ئەمانە حەلکە لە شیتەڵا کێشەت نامێنێ ئینشاءەڵا. ئەمە ئێکس، ئەمە ئێکس، ئەمە سالب، ئەمە سالب لە یەکدان سالب ئەکاتە موجب. دە چەند مانەیە؟ پێنج و دوو، پێنج و دوو. بەڵێ لێی کێشە مانەیە ئەمە حەوتە. عەفوان ئیسە خاسیەکەی ئەبێ ئەمە حەوت بێ. سالب چەند بۆ خۆی؟ سالب پێنج و موجب دوو ئەکاتە چەندێ؟ ئەبێتە سالب سێ. ئەبێ ئەمە سێ بێ، چونکە دوو ژمارەم نییە لە یەکدان کەم دە بکا کۆی یا بکەم یا لێ دەکردنیگەم چەند بکا شەش بکا. کەواتە ئەمە چەنە؟ ئەمە سێیە. سە تێمە سەر کورتکردنەوە، ئەمە ئێکس کەم پێنج لەگەڵ ئێکس کەم پێنج ئەڕوا، ئەمە ئێکس کەم یەک لەگەڵ ئێکس کەم یەک ئەڕوا، ئەمە ئێکس کۆ دوو لەگەڵ ئێکس کۆ دوو ئەڕوا،
اما اكس كم دو لقال اكس كم دو اروع كواتا چن امين يك امين ولام بيتا چي ولام بيتا يك ولام بيتا چن يك ولام ما چن در چوفن كاري خوشش دكاتا يك دكاتا چن يك وابو چاد نگش بینينو تینا سر چی؟ دابش کردنی برا ریجه کن دابش کردنی برا ریجه کن زور زور آسانه هموی ایچ که شما لگل یعنیه ابیه بس چی تل بزانی ای باشه با بیدن دابش نیوانی دابش بیتا اما دو جوره نوسی اما با دریج اما با کرد لسر کرد ایسا علی اما که دابشی اما و خوی بنوسی چوار دابشی دو و چوار دابشی دو یکم هموی لسر یک کرد چی تل دکی هموی لسر چی یک کرد کرتی دوم کرتی دوای دابش یان جیره هلا کرینو کرتی دوای دابش واتا قصد من دوما ام کرتا تا اسالی اما دابشی او میده کرتی دوای دابش یان اما اویتا کرتی دوای دابش اما کرتی دوای دابش یان کرتی چی اگر اوار سر رسر جیره بی جیره یعنی چی ستی این باسه کم که هلا کرینو بابین اما شی تلکین اما اکس توان دو کم اکاتا اکس کو سی اکس کم سی اما اکاتا اکس کو چوار اکس کو سی استا اما حال سره روم شیطل یکم لجیره اما ها لجیره شیطل یکم لسره آوان اما حالا گره با کواتا اما اروات سره اویتا چی؟ اویتا اکس کو چوار اکس کم سی موجب چوارو سالب سی اکاتا موجب یک عیبی دی اما لکیو حلکم خوی لبانم لخوار حلکم اویتا اکس کم سی اکس کم سی یلی ستی اما سر کل کرنه با اکس کم سی لگل اکس کم سی اکس کم سی لگل اکس کم سی x کوچوار لگل x کوچوار x کوسی لگل x کوسی تنیا یک دمینه تو که واتا اگر بمشی وازبو اما هل اگر رین بو دیم دو اگر آو هانا بو دوم هل اگر رین تو اما که واتا یکم وکو خوی علی دو کوانا x x موجب موجب لیک دانی موجب اکاتا موجب دوانزا اکاتا شش کرد دو شش کرد دو دوانزا کوی کرو هشت دیم جیره دو کوانا اما موجب موجب لیک دان سالب سالب پانزا کاتا چنی پینج کرد سی پینج کرد سی پانزا پینج لیدر کردن سی اکاتا دو ام دا باشه ات من نامینه ایتا لیک دان بیگو من و اما سره او ما جیره جیره اما سره کواتا ام بیسه لبان حلکم ام بیسه لکیو حلکم لبان اکاتا اکس کو پینج اکس کو چوار اما این ام بیسه ای ام بیستو چواره لخوار حلکم اکاتا اکس کو شش اکس کو چوار کرد کردنوا x کوشش لگل x کوشش x کو دو کرتو نابه x کو پینج لگل x کو پینج x کوچوار لگل x کوچوار چی ماو تو x کو دو لسر x کو کم سی x کم سی نمونه دو هتر بو خود زوزور آسانه تیم حال بجار نگد بو حلابه خطی کشم با کاملی جوان یلا اما سی هاو بش درکم اکاتا چی ایکس کم سی اما اکاتا چی ایکس کو سی ایکس کم سی اکس کم سی اما لبان اما تیر مخوار اما لخوار حلکم اما لبان که اما پینج هاو باش درکم چن امینه اکس کم سی لخوار چی معنی سی اکس یلا بیو کل کرنوا اما اکس کم پینج اکس کم سی لگل اکس کم سی فرما کویا اکس کو سی لگل اکس کو سی اکس کم سی لگل اکس کم سی ای نمره چن ما ام سی لگل ام سی چی ما او تو پینج لسر اکس او پینج لسر اکس ابی همو شی طلاقام بزانی دابشو لیک دام پیکاو ایچ کیا شمانی هموی لسر یک کرتنوسم سر شیطل جیره شیطل سره شیطل جیره شیطل
دوای دابشەکە ئەمە ئەبە مەژێرە ئەوە ئەبە مەسرە یڵەتین بابین فێرشی تەڵبی بخۆمان کا لەسێ ئەمەکە ئەمە چەند کەوانە دوو کەوانە ئێکس ئێکس ئەمە یەکەم موجەب موجەب لە یەکدا موجەب ئەر موجەب دوانددەکە چەند لەگە پێنج و دوو بۆ پێنج و دوو چکە ئەمە حەوتە ئەمە حەوتە دێمە ئێرە ئێکس توان دوو کەم بیست پێنج ئەمە جیاوازی نێوان دوو دوجا کەوانێ موجەب کەوانێ سالم ئێکس ئێکس پێنج پێنج دێمە دوو ئەمە ئێکس کۆسێ ئێکس کەم سێ دەسترابێ یەکسەر ئێکس توان دوو کەم نۆت بینی سەمزە ئێکس کۆسێ ئێکس کۆ کەم پێنج ئەمە گەیتر دوو کەوانە ئێکس ئێکس ئەمە موجەب موجەب لە یەکدا موجەب موجەب شەشەکە گاتە سێکە ڕەت دوو ئێ موجەب سێ و موجەب دوو کاتە موجەب پێنج دێم ئەمە هەڵاگەڕێنەوە ئەمە ئەبەمە سەرە دێڵەمە کاتە چی ئێکس ئێکس ئەمە سالب سالب لە یەکدا موجەب سالب پانزە ئەکاتە پێنج و سێ ئەمە سێ هاوبەش دەرەکەم ئەکاتە ئێکس کەم سێ تێمە سەر کورتکردنەوە ئەم ئێکس کۆ پێنجە لەگەڵم ئێکس کۆ پێنجە ئەم ئێکس کۆ دوویە لەگەڵم ئێکس کۆ دووە ئەم ئێکس کۆ سێیە لەگەڵم ئێکس کۆ سێیە ئەم ئێکس کەم سێ لەگەڵم ئێکس کەم سێ ئەم ئێکس کەم پێنج لەگەڵم ئێکس کەم پێنج چی ماوەتەوە ئێکس کەم سێ لە ژێرە سێ ماوەتەوە ئەتوانێ ئەمە ئاواش بنووسی ئاگادار بە یەک لەسەر سێ وەتە نیشتیەوە ئێکس کەم سێ ئەو نووسین شاید دروستە ئێ دواتر نمونەی دواتر هەمان شتەوێ چی بزانی ئەبێ شیتەڵ بزانی ئەبێ شیتەڵ بزانی ئێڵەمە کاتە ئێکس کۆ پێنج ئێکس کەم سێ ئەمەوێتە ئێکس کۆ دوو ئێکس کەم دوو ئەمە دوو کەوانە سالب سالب لە یەکدا موجەب سالب دووەکە کاتە دوو یەک ئەمە دوو کەوانە سالب سالب لە یەکدا موجەب سالب سێکە تەنیا سێ و یەکم هەیە ئەمە عەکسەکەم و ئەمە ئەڕواتە بان ئەوێتە ئێکس کۆ نۆ ئێکس کۆ نۆ ئێکس کۆ دوو هەژدە مەیە نۆکە ڕە دوو نۆکە ڕە دوو هەژدە کۆی کە ڕوو یانزە ئەمە لەیرە چەند مەیە چل و پێنج ئەکاتە ئێکس کۆ نۆ ئێکس کۆ پێنج نۆ پێنجی چل و پێنج نۆ و پێنج چواردە عەیبی نییە تێنە سەر کورتکردنەوە یاڵە کورتی کەرەوەم بابا ئێکس کۆ پێنج لەگەڵ ئێکس کۆ پێنجە ئێکس کەم سێ لەگەڵ ئێکس کەم سێ ئەمجا چی مانەیە ئێکس کەم دوو لەگەڵ چی لەگەڵ ئێکس کەم دووە ئەم ئێکس کەم دووە لەگەڵ ئەم ئێکس کەم دووە ئێکس کەم یەک لەگەڵ ئێکس کەم یەک ئێکس کۆ نۆ لەگەڵ ئێکس کۆ نۆ ئێکس کۆ دوو لەگەڵ ئێکس کۆ دوو لە کۆتاییدا یەکم بۆ ئەمێنێتەوە ئەوەیە یەکشم نووسا هەڵبژاردنی کۆتایی بۆ خۆت خوێندکاری خۆشەویست جوان ڤیدۆکە ڕاگرە بۆ خۆت شیکاریکە ئەبێ دەرچێ ئێکس کۆ نۆ ئێکس کەم دا خوێندکاری خۆشەویست تا ڤیدۆی داهاتوو بەخوای گەورەتان دەستپێرین و یەک تێبینی زۆر گرنگ هەوڵ بدە خۆت فێر شیتەڵ کە تا فێری شیتەڵ نەبی بیرکاری لە دە لە یانزە لە دوانزە کێشەت بۆ دروستە بێ هەر کاتێ فێر شیتەڵ بووی کێشەت بۆ دروست نابێ لە بیرکاری لە پۆلی دە یانزە دوانزە بۆیە داواکارم پێشنیارەکەم هەرچی ئەکەی سەرەتا خۆت فێر شیتەڵ کە ئەمجا قەڵەم و وەرەقە بگرە دەستەوە بیرکاری بخوێنە تا ڤیدۆیەکی تر بەخواتی گەورەتان دەستپێرین خواتان لەگەڵ